بسم الله الرحمن الرحيم. صلاة الله برزان لە ڤیدیۆی پێشترە باسی چۆنیەتی دروستکردنی ئەڕایمان کرد کە زانیمان بە دوو شێوە ئێمە ئەتوانین ئەڕای دروست کەین. ئەمە شێوەی یەکەمێتی کە لێرە داتاتایبەکەمان ئەنووسی لەگەڵ سکوربراکێتە. ئەمجا ناوێکمان بۆ دانا و ئەمجا لێرەیە ژماری خانەکان یان ژماری ئیلیمێنتەکەمان دائەنە. وەکو بینین ئەڕایەکەمان بۆ نمونە لێرە سێمان داناوە کە ئەڕایەکەمان بەم شێوەیە دەرەچێت. وەشتێک ژێە بیزانن کە هەموو کات ئەڕای ئەگەر هیچ نرخێکی بۆ دانانەی خۆی دیفۆڵت ڤالیو هەیە، یانی ئۆتۆماتیکی خۆی نرخێکی هەڵگرتووە ئەگەر هاتوو تۆ هیچ نرخێکی نایاپی. ئەگەر داتا تایپەکە و ئینتیجەر بوو، ئەوە دیفۆڵت ڤالیوەکە بۆ هەموو خانەکانی ئەڕایەکە چییە؟ سفرە بێ. ئەگەر هاتوو فلۆت و دەبڵە دانا، ئەوە سفر پۆینت سفرە بێ. ئەگەر هاتوو سترینگ دانا، ئەو کاتە هەموو خانەکان نەڵ ئەبن. وەروەها زانیمان ئەتوانین بە شکڵێکی تریش ئەڕای دروست کەین کە بەم شێوەیە بوو. لێرە ئەمان نووسی ئینتیجەر داتا تایپەکە و ناوێکمان بۆ دانا. فەرقی ئەم شێوە چییە لەگەڵ ئەمە یەکەمە؟ لەمەی دووەمیانە ئەماتوانی ڕاستەوخۆ داتا یان نرخەکان بخەنە ناو ئەڕایەکەوە، بەڵام لەمەی یەکەمان نەمانەتوانین ڕاستەوخۆ بکەینە. بۆیە ناوی ئەڕایەکەمان بنووسیە. ئەمجا ئیندێکسەکەیمان دیاری کردە، ئەو کاتە نرخمان بایەپێ. بەڵام لێرە ئەوانە تۆ توانین ڕاستەوخۆ نرخ بێ بە ئەڕایەکە. ئەگەر ببینین ئەڕایەکەمان بەم شێوەیە دەرەچێت ئەگەر هاتوو پرینتی کەین، دیقەت بن سێ خانەیە سێ ئیلمێنتە بۆ، چونکە من سێ نرخم داخل کردووە. وەروەها زانیمان هەر خانەیەک ئیندێکسی خۆی هەیە، واتە هەموو خانەکان لە ئەڕایە لە سفرەوە دەست پێکەن. سفر، یەک، دوو، ئەتر سێ تا کۆتایی، واتە هەموو خانەیەک ئیندێکس یان عینوانی تایبەتی خۆی هەیە کە ئێمە بۆ ئیندێکسە بانگی ئەکەینەوە. ئەگەر بین سەریش ئەم ڕەسمەی خوارە بکەین، لەم ڤیدیۆیە باسی تو دایمێنشنال ئەڕای ئەکەین. یعنی چی دوو دایمێنشنال ئەڕای؟ ئێمە ئەم ئەڕای کە سەرتا خوێنمان پێوترا یەک دی یان وان دایمێنشنال ئەڕای، ئەمەی ئێستا باسی ئەکەین پێوترێت تو دی. ئێستا خۆتان تو دی و سری دی و ئەمانەتان بیستووە فۆر دی. ئەمیش ئاینی شتە. فەرقی چییە لەگەڵ ئەڕای یەکەمە؟ لێرە ئێمە ئەڕای بە چ شێوەیە ئەنووسین؟ بە شێوەی ڕۆو کۆڵەم ئەینووسین، واتە بە شێوەی خشتە. یعنی هەر خانەیەک و نرخێکی ئینێ. سەریش ئەم خشتەیە بکەن لەگەڵ ئەمەی یەکەمە جیاوازەکەیتان بۆ دەرەکەوێ کە لێرە ئێمە ئەتوانین زانیاری زیاتر و هەروەها داتا بە شێوەی ریز و ئامود داخل کەین. چۆنیەتی دروستکردنەکەشی ئاسانە، سەرەتا تۆ داتا تایپەکە داخڵەی و کۆم کات پێشتر کردوومانە. بەڵام لێرە ئەوەی کە فەرقەکات چییە؟ لێرە سکۆربراکێتێکی تر دانی. لەمە یەکەمیانە کە وان دایمێنشنال ئەڕای بوو، یعنی بە یەک لاین بە یەک ریز خانەکانمان جیا کردەوە، تەنها یەک سکۆربراکێتمان دانا. بەڵام لێرە لەبەرەوەی تو دی، یعنی ناوی خۆی بەخۆیەتی، لەبەرەوەی تو دیە ئەچی سکۆربراکێتێکی تری بۆ دانێ. دواتر ناویشی بۆ دانی تو ئەنووسیت نیو. ئەمجا دوای ئەو داتا تایپەکە نووسیتەوە و لێرە سکۆربراکێتمان داناتەوە. وەروەها لێرە چیمان کردووە؟ هاتوو نووسیمانە چوار و سێ. چوارمان بەسمان لە چیە؟ چوارمان بەسمان لە ژمارەی ڕیزەکانە. باشە، ژمارەی ڕۆکانە، یعنی ئەمە چوار ڕیزە. باشە، ئەم ئەڕای ئێمە چوار ڕیزە کە دیاریمان کردووە. ئەی سێکەمە بەسی لە چیە؟ سێکەمە بەسی لە ژمارەی کۆڵۆمەکانە، یان ژمارەی ئامودەکانە، کە واتە سێکە بەم شێوەیە. واتە ژمارەی یەکەم هەموو کات بە چی دەاندرێت؟ بە ژمارەی ڕیزەکان دەاندرێت، ڕۆکان. وەروەها ژمارەی دووەم کە دەاندرێت لە سکۆربراکێتی دووەمە، هەموو کات بە چی دەاندرێت؟ بە کۆڵم دەاندرێت. وەکو زانیمان ئەمە ڕۆ، ئەمە کۆڵم. وەروەها وەکو لە ئەڕای یەکەمیش زانیمان کە هەر خانەیەک ئیندێکسی هەیە، عینوانی هەیە. لێرەش ئاینی شت، ڕۆ و کۆڵم عینوانی جیان هەیە. چۆن جیان هەیە؟ بۆ نمونە ڕیزەکان، ئەمە ڕیزی یەکەم، ئەمە ڕیزی دووەم، سێم و چوارەم. هەر ڕیزێک لە چۆنەوە دەست پێکات؟ لە سفرەوە. کەواتە ئەمە ڕیزی سفرە، ئەمە ڕیزی یەکە، ئەمە ڕیزی دووە، ئەمە ڕیزی چەنە؟ ڕیزی سێ. باشە جەماعەت، لێرە ئێمە چوار وتمان چوار ریزمان هەیە، بەڵام ئیندێکس، ئەمە ئیندێکسەکەیت، ئیندێکس جیاواز وتمان هەموو کات ئیندێکس لە سفرەوە دەست پێکە، یعنی عینوانەکەی لە سفرەوە دەست پێکە. ئەمە بۆ ڕۆ، بۆ ڕیزەکان. ئەی بۆ کۆڵم، بۆ کۆڵمیش ئاینی شتە. کۆڵمەکان ئەمەیە، با بڵێین ئەمە ئامودی یەک، دووەم، سێم. ئەی ئیندێکسەکەی چۆنە؟ ئەویش ئاینی شت لە سفرەوە دەست پێکە. سفر، یەک، دوو. کەواتە ئیندێکسی کۆڵمەکە پێکاتووە لە سفر و یەک و دوو. ئەگەر هاتوو بۆ نمونە بم بمەوێ ئەم خانە بانکە بۆ لە ئەڕای یەکەم ئەگەر ماوی سامە بانکەین، وەکو وتمان پێشتر ئەنووسین چی؟ ناوی ئەڕایەکەمان ئەنووسی، دوای سکۆربراکێت و سفرمان دانا بۆ، چونکە لە خانەی ئیندێکسی چەنە؟ لە ئیندێکسی سفرەیە. لێرەش هەروایە، ئەگەر بمانەوێ ئەمە بانکەینەوە، ئەم خانەیە بانکەینەوە، چۆن بانکیەکەینەوە؟ ناوی ئەڕایەکە ئەنووسین، باوە دامنێن ئەمە ناوی ئەڕایەکەیە، دوای دوو سکۆربراکێتمانە کرد، ئەمە یەک و ئەمە دوو. هەموو کاتە وتمان شوێنی یەکەم، سکۆربراکێتی یەکەم بۆ چییە؟ بۆ ڕیزەکانە. سکۆربراکێتی دووەم بۆ چییە؟ بۆ کۆڵەمەکانە. کەواتە تو هیت ئاوا بانگەکەی، ئەڵێ ڕیز و کۆڵەم. باشە جەماعەت، ڕیزی چەنە؟ ڕیزی سفرە. کەواتە نووسم سفر. ئەی کۆڵەمی چەنە؟ یان ئامودی چەنە؟ ئامودی سفرە. کەواتە سفر سفر مەبەسمان لەم خانەیە. ئەی ئەگەر هاتوو من بۆ نمونە ئەم خانەیە بانکەمەوە، چۆن بانگەکەم؟ ئاینی شت ناوی ئەڕایەکە نووسی،
دوای او دو سکور براکت اگر نوسی بس اگر اما بسرینه اس بابین دیاری بکن دقت بن جماعت وتمان چون بانجیکین الین ریزو کولم همو کات اوا دانین خوتم بگن با خایده بلن ریزو کولم ریزی چنه ریزی یک باشه جماعت کوات ریزی یک او یک مان دانه ای کولمی چنه دقت بن کولمی یک کواتا اندکس یک به یک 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 چیا ام خانه یانه اوکی جماعت اسا گبین سری شوی دومی دروست کردنی تو دایمنشنال ارایب کن عینی شد هر حکومی سروی بلام جوازگی چیا لیره که هاتی ام کرولی بریسو کرده ولی رده خستوا لناو چون دانی و کو خشته جمعره کن دانی هستن دیقت من چون دانیو و کو خشته دانیو اما ریزه کن باشه اماش کلو مکانه که لسروا دانیو و تا تو بم شوی اتوانی تو دایمنشنال ارایب دروست کرد اگر بین پرینتی کنه و دیقت من بم شوی داری که اگر بون نمن بانجی هش کمو چون بانجی کمو یکم شد من چین من نوی ارایب کنوسین دوه و دو سکور براکت من دانه استا اوت من با چون حسابه کن شون یکم با ریزه شون دوم و کلومه که واته هین یکم شد ریز حسابه کن من چی اما او حسابه کنی ریزی صفر یک دو سه باشه که واته ام خشته یه لسه ریز پیکاتو ایندیکس اکی باشه ام جاله کلومی چند صفر یک دو همو که لسفر و دست پیگاگه تن لیبه استا اگر هش بانکه اینو هش در ریزی چنه لریزی دو که واته نوسم دو ای لکولومی چنه لعمودی چنه لعمودی یک که واته روی دو با کولومی یک پیگاتو لجماره هشت اگر بین جمعه سری شم رسمه که این اما تو دی ارایه دقت بن اما چی معنی ام خشته معنی خشته سپیگه ما بسی لارایه که شینکه بس زانیاریه استا اما چی معنی سر رو معنی سر ریز معنی لگل چار کولومه او که بینین لیره همو خانه که بان یک رو تو دیاری کردو بو نمونه خانه یکم بان کرنوگی چونه انوسین بو نای اراکی ناو ماتریکس ماتریکسی سفر سفر بو چی سفر سفر چونکه روی یک اوت من لسفر رو دست پیگه سفر یک دو که واتا روی یک چنه سفره انوسین سفر کولومی یک چنه سفره ها سفر یک دو سه چوار که واتا سفر سفر خانه یکمه اگه بینه بون ام خانه تر عینی شد لریزی چنه لریزی سفره بلان لکولومی چنه کولومی یک چون که ما سفر اما یک بم شوه ما توانین اینیمنتکان یان بابلین نرخکانی نو ارایه کمان بانکی نو اگه بین ارایه دروس کن یکم شد چی یکین دادا تایپی بود یاری یکین بونم منم انمه انتیجر بیا کواتا نوسم انتیجر ام جابو ای جاوا بزنه که ارایه چی معنی که سکور براکت من دانه اما وان دایمنشنال ارایه یعن وان دیه اگه منو به تو دی بی کن او کاتا سکور براکت یک تری بود دانه حسن که با پنه یکو بید جوان تره اوکی ام جا دو نه یک بو ارایه که من دانه بون نم هم دیز نه منه مون مای ارای باشا جماعت نو نو مای ارای ام جا یکسان بنیو ام جا دو نوسینو انتیجری سکور براکت دو سکوب راکتو دای خینو استا اما چی ما کردوا هاتوین وکو بابلین خشتکه من دروس کرو بلام جاره نزنین چند خانه تیایا چند ریزو چند خانه یکم شد توهی چی دیاری که ریزکان دیاری که من بو نمونه امامید رایک دیاری کم که پی کاتبه لا دو ریز و پی کاتبه لا سه کولم دو ریزو سه کولم انجا بوی به جوانی تبگن جماعت هاتون لیره خشتکشم با کردون استا امی که دا مانه انتیجری دو بسه یعنی چی اوت من یعنی دو ریز اما ریزی یکم امجا اما ریزی دوم امجا چند کولون اما کولونه کانه یعنی اما کولونی یک اگر اوات دای بینین اما کولونی یک امجا اما کولونی دو امش کولونی سه یعنی عمودی سه باشه جماعت که واتا یعنی اگر تو ارائه که دروس کرد او بینه پیشتای خود که شکلکی چونه دوه اوی که ارائه که من دروس کرد اگر بین دقت اما بن جماعت دو کرسی چنه که ششکه یعنی اما شش خانه من هیه و که بینین یک دو سه چوار تا شش خانه من هیه لیره ابید اما بید چی بکنین ام خانه نه پر کنه و نوی ارائه که انوسین مای ارائه باشه جماعت ام جا لیره دقت بن سکور براکت اگه نکن استا من امیو چه خانه یک زنیاری بمه امیو ام خانه معلومات یکی تیب کم یعنی جماری هی با داخل بکم باشه جماعت آیا ام خانه ایندیکس هایی چنه چند با چنه نماود لجاوای همو جار لسفر و دست پیگا که واتا اما ریزی صفره باشه اما ریزی صفره اما ریزی یکه که واتا ریزه که ما زنی ایسه باب زنی کولومی چنه کولومیش اینی شد لسفر و دست پیگا که واتا اما کولومی صفر یعنی عمودی صفر امش عمودی یک باشه امش عمودی دو یعنی کولومی دو که واتا ام خانه چند با چنه ریزی صفر کولومی صفر یعنی چند با چند یعنی صفر با صفر لیره انوسم صفر لیوش انوسم صفر یکسانه با چی بونه مونه من هم جماره ایشی همه دوی ایمه یعنی اکوا به لیره چی ما کر بی اکوا به لیره دو ما انوسی بی اگر بین بونه خانه برانبری ام خانه یره جماره ایشی بینه نرخی ایشی بینه هم دیزینه و نوی ارائه که انوسی نو مای ارائه دوی اوا سکور براکت اکن ام جاهین
شوێنەکەی دیارەکەی بزانین لە چ شوێنەکە و نرخی بینێ. ئەمەی بەرامبەر دیقەت بن ریزی سفرە، ئەی کۆڵەمی چەنە؟ ئەمە کۆڵەمی سفر بوو، ئەمە کۆڵەمی یەکە، کەواتە سفر و یەک. باشە جەماعەت، ئەمە سفر، ئەی کۆڵەمی چەند؟ کۆڵەمی یەک. یەکسانی کەین بە ژمارەیەک، بۆ نمونە من ئەنووسم 33، کەواتە وەکو ئەبێ لێرە نووسیمان چەند؟ وەکو ئەبێ لێرە نووسیمان بێ 33. ئێگە بین ئەوەی بەرامبەری ژمار نرخێکی بینێ، دووبارە مای ئەڕای لێرە ئیندێکسەکەی دیاریەکەینەوە هەمدیس. ئەم جارە ئەمە خانەی چەنەما، وتمان ریزی سفر و کۆڵەمی چەنەما، ئەمە سفر بوو، ئەمە یەک بوو، ئەمە دوو بوو، کەواتە سفر دوو. ئەلێرە ڕیزەکە نووسم کە سفرە، لێرەش نووسم دوو. جا یەکسان یەکەم بۆ نمونە بە 22، وەکو ئەبێ لێرە چی ماکرد بێ 22مان نووسی بێ. ئەگە بینە خوارەوە نرخ بین بە ڕیزەکانی خوارەوە، دیقە بن جەماعەت، وتمان ئەمە ریزی سفرە، ئێمە ڕیزی چەنە؟ دوای سفر چیە؟ یەکێک. کەواتە ئەمە ریزی یەکە، ئەی کۆڵەمی چەنە ئەم خانەیان؟ کۆڵەمی سفرە، یانی ریزی یەک کۆڵەمی سفر. کەواتە ئێم لێرەیە مای ئەڕای وتمان ریزی یەک، ریزی یەک کۆڵەمی چەند؟ کۆڵەمی سفر. یەکسانە بۆ نمونە بە 11، یعنی وەکو ئەبێ لێرە چی ماکرد بێ؟ وەکو ئەبێ لێرە 11مان نووسی بێ. بەرامبەرەکەی لە ریزی یەکە کۆڵەمی چەنە؟ کۆڵەمی یەکە. کەواتە ئەگە بینەمە کۆپی کن، وتمان ریزی یەک کۆڵەمی چەند؟ کۆڵەمی یەک. ئەگەر نرخێکی بینێ بۆ نمونە من 99 ئێمێ، یعنی وەکو ئەبێ لێرە نووسی بێتمان 99. بەرامبەرەکەی لێرە ریزی چەنە؟ ریزی یەکە. کۆڵەمی چەنە؟ ئەمە سفر بوو، ئەمە یەک بوو، کەواتە کۆڵەمی دووە. لێرەیە ئەنووسین ریزی یەک و کۆڵەمی دوو. ئەمجا لێرە نرخێکی بینێ بۆ نمونە 61 ئیتێ، وەکو ئەبێ لێرە نووسی بێتمان 61. کەواتە جەماعەت بەم شێوەیە ئێمە توانیمان بە شێوەی یەکەمی ئەڕای کە بەم شکڵە دروستەکرێ نرخ بین بە ئەڕایەکەمان. ئەی چۆن بین؟ بۆ نمونە بین یەک شێک لەم خانانە پرینت کەین، ئەنووسین سیستەم دۆت ئاوت دۆت پرینت لێن، پرینت لێنی چین بۆ بکە؟ دیقەت بۆ نمونە ئەمە ئەم خانەیە پرینت کەم، باشە ئەم خانەم باتێ، ئێم خانەیە کە ئەمە بوو ئەمەیان بوو، یعنی ئەنووسی چی؟ یعنی ئەنووسی مای ئەڕای، دوایەوە ریزی چەنەم؟ ریزی سفر. باشە ئەمجا کۆڵەمی چەند بوو؟ کۆڵەمی سفر یەک بوو. باشە جەماعەت، کەواتە ریزی سفر، ئەمە ریزی سفر بوو، ئەمە کۆڵەمی چەند بوو؟ ئەمە سفر بوو، ئەمە یەک بوو، کەواتە سفر یەک، نووسیمان سفر یەک. ئەگەر بینە مە ڕانکەین دیقە دەزان چی مانایاتێ، ئەو کاتۆ کۆ بینن ژمارە 33 مانایاتێ. ئێگە بین بۆ نمونە یەشێک لەمانە تر پرینت کەی، بۆ نمونە یەک بە یەک پرینت کەی، بزانین یەک بە یەک چی مانایاتێ. دیقە بنەو کاتە یەک بە یەک 99، چونکە ریزی یەک، باشە ئەمجا کۆڵۆمی یەک. ئەمجا شتێک ژێ جەماعەت، یعنی ئێمە هەموو کات ئاوا خشتە ناکێشرێ بوو، من بووی بۆم کێشان بووی بە جوانی لی تێبگەن ئەگنا خۆ ئەگەر ئەڕای دروست کرد ئەبێ لە مێشی خۆت ئەو خشتەیە دروست کەی. ئەمە نەوعی یەکەمی ئەڕای بوو. ئێستا بابین بە شێوەی دووەم ئەڕایەک تر دروست کەین. شێوەی دووەمی بەم شێوەیە ئینتیجەرەکە ئەنووسی دەتە تایپەکە. هەمدیز ئەم سکۆپ ڕاکێتانە بۆ ئەنووسی بۆی جاوا بزانێ ئەڕایە. ئەمجا ناویشیتی من بۆ نمونە عینی ناوی ئێمەوە مای ئەڕای. باشە جەماعەت، ئەمجا نووسم یەکسانە، دوای یەکسانەکە کێرلی برەیسەکەمەوە، ئەم نەوعە کەوانەیە، ئەمجا دایخەمەوە. ئەمە گرنگە جەماعەت، دیقەت بن. لێرە هاتم ئەم کەوانانەم کردەوە بۆ ئەوەی نرخێک داخل کەم. چی یەکەم لێرە؟ بۆ نە ئینتەرەکەم بۆی ڕێشی بخەم، یعنی وەکو چوار وەکو خشتێکی لێ بکەم. هێم دووبارە ئەم کەوانەیە دانێمەوە. ئەمجا فاریزەیە کێشم. ئێستا تۆ نەتەوێت چەند ڕیز بێ؟ ئەمە عینی ئەمە دووست کەمەوە، یعنی دوو ڕیز و، باشە، دوو ڕیز و سێ کۆڵم بێ. براکێتێکم کردەوە، دوای فاریزە، ئەمجا براکێتێکی ترم کردەوە. ئێستا پێتان ئەڵێم ئەمە چۆنە. بۆ نە نرخەکانی کە تێایەتی ئێمە وتمان چەند کۆڵم بێ؟ سێ کۆڵم بێ. بۆ نمونە بابین عینی نرخی بینەوە، یەکەم 2 33 22، باشە، کەواتە دوو فاریزە 33، فاریزە 22، 22 بزانین 22، باش. جاگاتان لێ بێ جەماعەت، ئێمە بە فاریزە نرخەکان جیاکەینەوە. ئەمە ریزی یەکەم بوو کە ژمارەکان مانناپی. ریزی دووەم ژمارەکان چەند بوو؟ 11 99 61، 11 99 61. ئۆکەی جەماعەت، کەواتە ئێمە لێرە هاتین عینی شت هاتینەوە، هەمدیز ئەم خشتەیەمان دروست کردەوە، بەڵام هاتین لێرە ڕاستەوخۆ نرخەکەمان یا بە ئەڕای. کەواتە ئەگەر بین بۆ نمونە بڵێین سیستەم دۆت ئاوت دۆت پرینت لێن، باشە، ئەمجارە پرینت لێنی چین بۆ بکە؟ بۆ نمونە ئەتۆ پرینت لێنی 11 بۆ بکە. ئەبێ بچین چی بکەین؟ ئیندێکسی 11 بنووسین. ئێمە وتمان چەند ڕیزە؟ ئەمە ڕیزی یەک، ئەمە ڕیزی دوو، باشە، کەواتە ڕۆی دوو. ئەلێرە ناوی ئەڕایەکە و چی بوو؟ مای ئەڕای. براکێتی یەکەم ئەکەین کە ریزی چەنەم بوو؟ ریزی یەکەم بوو. ئەمە ریزی سفر، ئەمە ریزی یەک، کەواتە ریزەکەمان دیاری کرد ریزی یەکە. کۆڵۆمەکەی ئەمە ریزی یەکەم بوو، کۆڵۆمی چەنە؟ وتمان هەموو کات لە سفرەوە دەست پێکە، یعنی ئەمە کۆڵۆمی سفر، یعنی 2 11 کۆڵۆمی سفرە، 33 99 کۆڵۆمی یەکە، 22 61 کۆڵۆمی چەنە دووە.
كواتا يانزا كولومي چنا صفر يعني صفر يك دو ليرانوسم صفر بين رانيكين دي خبن رقم يانزا معنيات كواتا بمشيوية اتواني اراي دروسكين لو انا برسالك لا دروس بيه اي چون بتوانم همو نرخاكان بيك جار برنت كم او كواتا چي بكارينين فور بكارينين لوب بكارينين انوسي فور فورك انوسي امجا انتجاري بونمونا اي يكسانا بالصفر ابي الصفر داني چوك ارايك ولا صفر ودس بيكا امجا اي بتشوك ترى لچن اما چن ريزمان دانا وجمعات دو ريز كواتا انوسين دو انوسين دو امجا با اي دانا بسريانا برو ام كوانا كيتو امجا ليريا چي يكين هين فور هيتر دانين اگر بجوانی سری ویدیوگان تان کرده بیت او کاتا ازانن بوچی ام فورا دانی لبر چی اما اگر سری ام خشتکن جمع چی تان بیره که بیتا و احل ویدیوگان پیشتورا چی معنی کرد احتین پاتر معنی کشا بانمونه لیرا استر من دانا بیر تانی اتا و یعنی استر من دانا او کاتا بدو فور اما کرد با یعنی بوی بسر ریزکان و کلومکان افشه یعنی امش اینیشتا این لیره فوری یکم بو ریزکانه فوری دومیش بو کلومکانه هم بو نرخکانه ليرانو سيني تجاري جي يكسانا بسفر ايونشت دو ايو با جي بچوكتر بيلا چن اي ام جارة چن كولومانيه اما يك اما دو اما سي كواتي اما چن كولومانيه سي كولومانيه باشا جماعت اماش داخينو ام جا جي بلاس بلاس انجا ليريا اما انوي پرنتي چي مامو بك اما انوي هموش ماركان من باتي كواتا انو سين سيستم دوت اوت ليران ناوي ارايكا انو سيتو ماي آرای باشه جماعت امجا دقت بن دو براکت که ما کرد لما یکم معنوت من همو که چی نوسین ریز که وقتا ریز فور یکم بی تانید فور یکم با چی بو فور یکم با ریز بو فور دومیش با چی بو با کولم بو که وقتا فور یکم که با ریز بو چی ما تیه تعریف رو آی که وقتا لیره نوسم آی ای فور دوم با چی بو با کولم اکم بو که وقتا لیره فور دوم چی معنی جی معنی که وقتا نوسم جی اصلا اگر ما دبخم ام جاران یکم دی خدمت چی معنیاته؟ همو رقم کان معنیاته به تسلسل یعنی به دو یک. وکو بینید ان جماعت تو انیمن اما تو دایمنشنال ارایان ارای تو دی دروس کین به آسان ترین شوا. امش ویدیو ام رو ما بیو دارم سودم بگین بیتن تا ویدیو یکتر خاطر لگال.